کاک ئامانج من پێم وتی چی بەکارێنی بەکاری بێنە بەس گرنگ لێرە من مەبەستەکەم ئەوەیە کاتی دەست پێکردنی چالاکیەکە ئیتر چی بەکارێنی مناڵەکە بە چی لێت تێکا بەکاری بێنە چی چ وەسائیلێک هەیە چ کەرەسەیەک هەیە بەکاری بێنن بەکاری بێنن بەس ئەوەی مناڵەکە لێت تێبگا مناڵەکە کاتی کۆتایی ئیشەکە بزانێت. ئەمە ئەمە سەنتەری لێو کانەر هاوسە سەنتەرێکی زۆر گەورەیە لە هۆڵندا لە هەموو وڵاتەکانی کەوەیەن بەس بۆ لە ساڵێکا چوار ڕۆژ دەورە ئەکرێتەوە لەو شوێنە زۆربەی زۆربەی مامۆستاکانی کە لە وڵاتەکانی کوێن لەو شوێنە دەرس وەردەگرن یعنی ئەوە ئەو ئەوە نموزەجی لەوێ تەلەبەی کەم هەیە بەس چییە نموزەج نموزەجی شتەکانی لێ کە پیشانی خەڵکەکان هەیە یعنی ئەمە ئەمە پۆلێکە لە پۆلەکان کە دایان ناوە سەرەکی سەعاتەکان هەڵواسیوە هەروەها لەو سەعاتەی کە من ئێستا بۆیان بەکارهێنم ئینجا ئەو نزامەی کەش بەکارهێنن نزامی سوور زەرد سەوزەکە لە پۆلەکانە ئەویشت بەکارهێنن زۆر جار بۆ مناڵ هەیە کە چۆن دەڵێی بۆ چەند شتێک بەکارێنن کە ئیشێک تەواوی کردبێ سەوزەکە بەکارێنێ ئەگەر تۆ سەعاتەکەت بۆ داناوە وتوتە چارەکێک بۆ تێ ئەم پرۆگرامە بکەی یا ئەم شتە بکەی بەس لەو چارەکە تەواوی نەکردووە ئەو پێت ئەڵێ کە تەواوم نەکردووە تۆ توانی دە دەقیقە یا 20 دەقیقەی بۆ درێژ کەیتەوە بۆی کە یانی خۆی داوات لێ ئەکات تەواوم نەکردووە بۆی کۆم بکەی ئەو کاتە سوورەکە بەکارێنێ کە ئەڵێ پێویستم بە کاتی هەیە بەس کە تەواوی کرد زەردەکە بەکارێنێ توشنێکی تۆزێک قوڵە بەڵام بەکار بێ باشترە. ڕێکخستن لە چالاکیەکان، ئەو چالاکیەی کە تۆ پێیەکەیت چەند ڕوون و ئاشکرا بێت لە چالاکیەکە مناڵەکەت لەبەردەستایە ئەیبەی ڕەسمی پێ کاڵی وێنە کێشان وێنە کێشان تەواو وێنە کێشان بەڵام ئایا چەند جۆر وێنە کێشانت هەیە وەکو پێشوو تم وێنە کێشانت هەیە بە بە پەڕە لەگەڵ قەڵەمێکە وێنە کێشان دێ بە ماجیک وێنە کێشانت هەیە بە قەڵەمی ڕەنگاوڕەنگ وێنەکێشان دێ بە بە دەست کە بازە بۆیەک هەیە بە دەست ئەیکەی، وێنەکێشان دێ بە ئەکریل، وێنەکێشانیش کە دێ بە بۆی ئاوی، یانی ئەمانە هەمووی وێنەکێشانە، بەڵام تۆ کە بۆ مناڵەکە لە پرۆگرامی ڕۆژانەکەیا داتنابوو ئەمڕۆ لە دە بۆ دە و نیو یا لە یانزە بۆ یانزە و نیو تۆ چیت هەیە وێنەکێشانت هەیە لای مامۆستا فڵان کەس لە ژووری ئەوەنە بە چی ئەیکەیت بە قەڵەم و پەڕە. ئەو مناڵە کە چوە ژوورەکەوە دۆڵابەکەی کە بینیمان سەبەتەکەی شکان ڕێک و پێک دەری ئەهێنێ ئەمە قەڵەمی تیایە ئەمە بۆیەکەی تیایە پەڕەکەی تیایە دایانێ لای خۆی و ئیشەکەی ئەکا بە جۆری ئەو سەعاتەی بۆ دانا تەواو ئیتر تووشی نە تووشی ڕاکە ڕاکە ئەبێ نە تووشی بێتاقەتی ئەبێ نە تووشی ئەوە بێ کە مناڵێکەی ئیزعاج کا نە تووشی ئەوە بێ تو خۆی ئیزعاج کا نە تووشی ئەوەش ئەبێ خۆیشی ئیزعاج کا یانی تۆ تەنزیمی هەموو شتەکانت بۆ کردووە. پێکهاتە لە چالاکیەکە مەسەلە بزانین کە ئەو چالاکی کە ئەم ئەیکات ئەم چالاکی کە لە چ لە چ شتێک پێک هاتووە تۆ مادەکەی بۆی دەکەی مەسەی سا مەسەلەی قەڵەمی بۆیە لەگەڵ قەڵەمی ماجیکا زۆریان فەرق هەیە جا ئۆتیزمیش یەک شتی هەیە زۆر جار دوودڵی لە شتەکانە دوودڵی نازانم سوتفەتان کردبێ زۆر جار کە شتێک ئەکەن خەتێک ئەکێشن ئەیکوژێنێتەوە بۆ؟ چونکە لە ئۆتیزم یەک شت هەیە زۆر مهمە زۆر دەقیقن لە شتەکانە ئەیانەوێ ئەو شتەی کە ئەیکات وەکو خۆی بێت هەر بزەبت وەکو خۆی چۆن چۆن تۆ کامێرەیەک ئەیەنی ئەدەوێت ڕەسمی ئەو شتە بگری زۆر وایەکەی خوارێکەی تۆ بۆی بۆ شوێنەکە بە باشی بگری بزەبت ئۆتیزمێکیش عەینە شت ئەیەوێ ئەو شتەی کە ئەیکات دەقا و دەق وەکو خۆی بێت. ئەو خەتەی کە ئەیکێشێت زۆر جار ئەیکوژێنێت و بۆی کوژێنێتەوانێ لەبەرئەوەی کە ئەو شتەی بە ڕێک و پێکە ئینجا مەبەستم ئەوەیە کە تۆ ئەم پێکهاتەی کەرەسەکان تۆ ئەگەر ماجیکێکی بەیتێ ئەگەر ماجیکێکی بەیتێ ئەو کوژانەوە ناتوانێت یا بۆی ئاوێکی بێتێ و بۆی ئەو کوژانەوە ناتوانێت یانی تۆ پێش ئەوە بێ مناڵەکە تێبگەینی کە ئەمەیان ئەتوانی لاسیکی بۆ بەکاربێنی ئەمەیان ناتوانی لاسیکی بۆ بەکاربێنی ئەمەیان بەم شکڵە ئەکوژێتەوە ئەمیشیان بەم شێوەیە یانی تۆ پێکهاتەکەی و تەکوین و ڕوونکردنەوەی چالاکیەکە ئەمەش عەینە شت کە وەکو باسم کرد هەر چەند چالاکیەکەی بۆ ڕوون کەیتەوە ئەمە ئەکەیت ئەوە ئەکەیت. ئەمڕۆ لەگەڵ فڵان مامۆستا چالاکیەکەی سوتفە ئەکات لە پۆلێکی پێشەوانێ مناڵیشیان ناردووە ئەویش حەزی لە ڕەسمە بێت تا لەگەڵ ئەوای کەیت بۆ؟ چونکە تۆ سوتفەیەکات دانیشتووە ڕەسمەکە لەپڕ مناڵیچکەیان هێنا تەنیشتی ئەمیش ڕەسمەکە بۆ ئەو حاڵەتێکی هەیە لەبەرئەوە هەموو شتەکان ئەتوانی چاک چالاکیەکە ورد کەیتەوە چەند وردت کرد و چەند باست کرد و چەند شتەکانت یەک یەک بۆ مناڵەکە دانا بۆ پارچە پارچەیە کە خۆی بینێت هیچ خەلەلێک دروست ناکات لەبەر تۆ مناڵەکاڵی وەرە با بچین بۆ ڕەسمکردن ئەیشی بەی بۆ ژوورەکە یەک کۆمەڵ بۆیە بۆ داناوە فڵچە بۆ داناوە یەک لەوحەی درێژیشی بۆ داناوە ئێ قەیناکەوە ئەیکا بەڵام بەڵام لای ئەو لای ئەو ڕوون نییە ڕوون نییە بۆچی هاو بۆم ژوورە لەبەرئەوەی کە پرۆگرامەکەت دانا هەمووی بە چاکی ورد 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 ئەمە ئەکەی ئەوە ئەکەی ئەوە ئەکەی مامۆستاکە هاتە ژوورەوە لەسەر پرۆگرامەکەت قەڵەم و بۆیە قەڵەم و بۆیەکە تەواوی تر شتیکە ناخەیتە بەردەست شتیکە ناخەیتە بەردەست یعنی سوتفە ڕێکەوتووە ڕێکەوتووە کەمە دوورە هەر لەگەڵ ئەم شتە بەڵام ئەچێتەوە سەریەکیش لە کاتی نان خواردنا لە کاتی نان خواردنا باوکەکە خەریکی خەریکی شت بووە قەڵەمەکەی بیر چووە لە لەسەر مێزی نان خواردنەکە ئەمە قاپە ئەمە کەوچکە ئەمە شتە پاندانەکەشی بیر چووە تەسەور کە ئەو پاندانە زانی بووە بە چ کێشەیەکی گەورە بۆ مناڵەکە یعنی ڕەبتی ئەم کەوچک ئەم قەڵەمە چییە لەسەر مێزەکە لەگەڵ قاپ و شتەکان ئەگەر بە مناڵی چکە بڵێ مناڵەکە کاڵە باوکەکە ئەڵێ وەڵا بیرم چووە تەواو منتەهیە بەس تۆ چۆن ئەم مناڵە تێگەین ئەمە مشکلەکەیە لەبەرئەوە ئەو کاتە ئەبێت فعلا تۆ هەموو شتەکانی بۆ باس کەی کە بۆی ئاوی چییە بۆی زەیتی چییە بۆی قەڵەم چییە یا ماجیک چییە چەند بۆت بەکار باس کرد باشتر ئەنجا ڕوونی و ئاشکرای لە گۆڕانکاری لەیلەکە سوتفا ئەکات سوتفا ئەکات ئەو ڕۆژە چالاکی ڕەسمی پێ ناکرێت تەواو ڕێ ناکەوێت کە ئەو چالاکی بکرێت بەڵام باشتر ئەوەیە ڕۆژێک پێشتر پێی بڵێ بەیانی کە لە پرۆگرامەکەدا هەیە چالاکی ڕسمکردنە چالاکی وەرزشە چالاکی مەساژە چالاکی علاج طبیعی هەرچی شتێکی ئەکەی ڕێ ناکەوێت بۆ ڕێ ناکەوێت لەبەرەوەی کە ئیش لەو ژوورە ئەکەن لەبەرەوەی ژوورەکە داخراوە لەبەرەوەی کلیلەکە ون بووە هەرچی شتێک بێت وات کرد مناڵەکە گەیشتە ئەو قەناعەتەی کە تەواو ئەو ئیشە ناتوانێت بکات بەڵام لە عەینەن کاتا بەدیلێکی بۆ دائەنێی بەڵام کە ڕەسمەکە ناکەی ئەمەیان ئەکەی ئەچی مەساجەکە ئەکەی لەبەر بۆ مناڵەکە ڕوون نەبێتەوە کە ئەو ڕۆژە سەعات ئەوەنە وێنەکێشان ناکا بەڵام مەساجەکە بەس تۆ ئەگەر لەو دەقەی مناڵەکە بەرەو ڕووی قاعەکە ئەچێ بەرەو ژوورەکە ئەچێ پێی بچێتە بەردەمی بڵێ وەڵا ئەمڕۆ نابێت تەواو یعنی بێتاقەتە لەبەرەوە داوا ئەکەم هەموو شتێک بتوانن ڕۆژێک پێش ئەوە یا دوو ڕۆژ پێش ئەوە بە کە بڵێن هەرچی گۆڕانیەگە گۆڕانکاریە بکەن لە چالاکیەکانتانا چونکە چەند چەند پێت وت باشترە بۆ ئەو مناڵە و تەقەبولیشی ئەکات لێشت وەرەگرێت نەک ئەو دەقیقەی کە تۆ ئەیبەی شتەکەی پێ ئەکەی یا سوتفە ئەکات سوتفە ئەکات لەپڕ مناڵەکە لە گەرمەی لە گەرمەی چالاکیەکەیەتی دایکی نازانم ئەچن بۆ ماڵی کێ وەعدیان ناوە یە بە یە بە کاک بنار ئەڵێ ئەڵێ کاک دانیار کاک دانیار وەڵا بەشێک مناڵەکە بێتە خوارەوانیە ئەچین بۆ فلان شوێن بەخوا جێگاکە زۆر دوورە ئەی باشە تۆ ئەم دەستگرتن و وەستان لەم ئیشە زین چەند قورسە ئەسیان چەنەکەی لەسەر ئەو مناڵە چی بوو ئەم دەستگرتنە و بۆسە لە ئیشەکە و بۆ سیارەکە و یعنی ئەمانە ئەمانە زۆر ئەکەوێت لەبەرەوە داوا ئەکەم هەموو شتێک ئەگەر بە دایک و باوکیش بوترێ یا بە خۆتان هەموو شتێک کە گۆڕانکاریەکەن ڕۆژێک یا دوو ڕۆژ پێش ئەوە هەتا بە دایک و باوکەکە بڵێن ئەدەوێت پرۆگرامێکت هەیە شتێکت هەیە پلانێکت هەیە پێمان بڵێ زووتر پێمان بڵێ بۆ بۆ چونکە ئێمەش لێرە لەگەڵ پلانەکەی خۆمانە تەنسیقی بکەین بۆی مناڵەکە تووشی بێتاقەتی نەبێت تووشی نائارامی نەبێت دا دایمە لە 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 کۆنتاکا بن لەگەڵ دایک و باوکەکانە چونکە ڕێ ئەکەوێ زۆر شتی وا بووە کە لەوێ پلانێکی هەیە تۆ لێرە پلانێک هەیە بۆ مناڵەکە داناوە بەڵام جارێ سەیرەکەی کە ئەو شتاکە تەسیر لە پلانەکەی تۆ کە تەسیر لە مناڵەکەیش بۆ هەموو ئەم شتانەی چالاکیانەی کە باسم کرد تۆ بۆ خۆش بۆ کولی یەکێکمان بۆ کولی یەکێکمان کە کە کەسێکی ساغ بین ئەبێ بزانین چی ئەکەین. ئەبێ بزانین چۆن، ئەبێ بزانین کەی، لە کوێ بۆ کێ. ئەم پێنج پرسیارە زۆر گرنگە، زۆر گرنگە کە بەکاری بێنین. ئەگەر هاتوو یەکێک لەم پێنج پرسیارە بوونی نەبوو، تەواو. باشە من یەک شت دەڵێم، چی ڕەسم کردن، وێنە کێشان چۆن؟ بە بۆی ئاوی، بە ماجیک یا بە فلاش؟ کێ؟ مامۆستا نەژوە و مامۆستا فڵان کەسێک هەیە لەگەڵ. کەی؟ بەیانی سەعات 10. بەڵام لە کوێکەی تیا نەبوو. خەلەل نییە؟ ها؟ لە کوێکەی تیا نەبوو. تەواو یعنی کوێ کرێ؟ یعنی کەواتە تۆ نوقسانی تێنا لە شتەکەیە. کەواتە تۆ هەرچی پرۆگرامێک کە دایانیت، هەرچی پرۆگرامێک بۆ مناڵە دانیت، ئەبێ ئەم پێنج شتەی تیا بێت. هەتا پرۆگرام بۆ خۆشت ئەم پێنج شتەی تیا بێت. باشە من بە مناڵەکان ئەڵێ ئەڵێ بە مناڵەکان ئەڵێم ڕۆچین بۆ ئەمڕۆ چین بۆ چاپیلان سەعاتەوە ناچین جێگاکە چییە چاپیلانەکەی چۆن باز ناکەیت ئێوارەکەی دوای نان خواردن لەکوێ ئەوە دیاریە کێ هەموو مناڵەکان بەیەکەوە چین دایکتانێ باوکتانێ کێ کێ ئەمانە بەڵام تەحدیدت نەکردووە چۆن بە پێ ئەچی ئاسان لە گەڕانە بە پاسکیلە چن تازە کڕیوتانە پاسکیل خۆشە پاسکیل لێ بکوڕن یا بە سارەکەی خۆ تەواو نییە سارەکەی براکەت هێناوە پێڕۆن یعنی ئەبێ هەموو شتەکان دیاری بێت کە هەمووی ئەم پێنج پرسیارەت تەواو نەکرد بە نیسبەت ئۆتیزمێکەوە یانی هیچت نەکردووە داوا ئەکەم هەرچی شتێک ئەکەی هەرچی پلانێک ئەکەی ئەبێ ئەم پێنج شتەی تیا بێت ئەم پێنج شتە نەگەر بۆ بۆ ئۆتیزم بەکارێ بۆ من توش بەکارێ ڕۆژانە خۆمان بەکاری دێن ئەگەر بەکاری نێنین هیچ سەر ناگرێ هیچ شتێکت سەر ناگرێ بەبێ ئەو پێنج پرسیارە ئیستا ئەیبینم لە زۆربەی دەوایرەکانی شامە بەکارێ پێنج پرسیارە کەستان پێشتر ئەم پێنج پرسیارەی کردووە بەکاری ناوە؟ بەکار دێناوە پێم خۆشە. سەیرکە چیەکە ئەو شتێک کە لەوێ بیکەیت نان خواردن بێت جل لەبەرکردن بێ خۆشتن بێ گفتوگۆکردن بێ چالاکی بێ چۆن گرنگ کاتێک منداڵەکە کاری کاری تیا دەکات دەبێت زۆر بە ڕوونی و ئاشکرایی بۆی باس بکەیت یانی هەموو شتێک ئەبێ بۆی باس بکەیت کەی دەستنیشانکردنی ڕۆژ کاتی چالاکیەکە دەست پێ دەستپێکردنی چالاکی و کۆتایی هاتنی لە کوێ شوێنەکەی بۆ دانێیت لەگەڵ کێ سوتفە ئەکات سوتفە ئەکا مناڵ حەزی بە تەنیایی بێت سوتفە ئەکا حەزی بە تەنیایی بێت لە چالاکیەکە بەس تۆ ئەو ڕۆژە کاڵەی لەگەڵ کێ مامۆستا نەژووە و دوو میوانیشمان یەت وەکو وتم دوو میوانیشمان هەیە ئەم میوانانەش یەنە ژووری مەرسەمەکە و ئامادە یانی کاتە تۆ هەموو شتەکەت ڕوون کردەوە کە لە کاتی ڕەسم کردنەکە دوو میوانیش یەت ئەمە ڕەسمەکانیانە نەکە مامۆستا نەژوو ئامادەیە دوو کەسی کەش یان کەسەکەن بێنە پۆلەکەوە مناڵێکی کەش لە گروپەکەی کە حەزەکا بێ ڕەسم کا کاتە تۆ هەمووی پێ ئەڵێی لەگەڵ کێ لەگەڵ مامۆستا نەژووە دوو کەسی کە میوانارن مناڵیش کەشیان لەگەڵە کاتێ تر بۆ ئەزێت نابێ کە ئەزانێ لەو کاتی ڕەسم کردنە ئەمانە حازرن. سەیری کە ئەمە بە وێنەکە چی ڕەسم کردن وێنە کێشان بە چی بە قەڵەم و پەڕە چۆن قەڵەمەکەم دانا لەگەڵ پەڕەکەیان کاتەکەی دەستنیشان کراوە لە کەیەوە بۆ کەی لە کوێ لە ژووری ژمارە دوو ژوورەکان ناوەنێن سێ چوار یا ژووری پەپوولە ژووری چی هەرچی شتێک کێ ئەو کەسانەی کە ئامادەن لەو شوێنە وازحە یان ڕوونە شتەکە تا ئیستا کەستان تا ئیستا ئەمەی بەکارهێناوە بە ڕەسمەوە مەبەستمەوەی بە ڕەسمەوە فەرموو. کەمە دکتۆری دانیە دەست خۆش هەموو شتێک هەموو شتێک حتا دکتۆرێک لەگەڵ دکتۆرێک ئەمە دکتۆری دانە ئەمە دکتۆری چاوە ئەمە دکتۆری ئەوەیە ئەمە دکتۆری هەمووی بۆ باس کردن چی چەند چالاکیەکەی بۆ ڕوون کەیتەوە چەند شتەکەی بۆ ڕوون کەیتەوە باشترە تۆی ساڵی سێ تۆی ساڵی سێو بکە سێو یعنی چی؟ سێو دێ زەردە، سێو دێ سوورە، سێو دێ پرتەقاڵیە، سوور سێو دێ نازانم چییە، یەعنی چەنەهاین دێ، بەس کە کە تەحدیدت کرد ناوەکەی بۆ مناڵەکە ئەزانێ کە چۆ بازاڕ سێوی سەوز ئەکڕێ، مناڵەکە کە بۆ تەحدید کە چێ سێوی زەرد و.